نە ئەبوو تەریشی نا. بەڵام بەو حاڵەشەوە نیوەشەوان لە تاو برسیەتی بە. دانە خراپەکانمان ئەڕزێت، دوایەوە لا ئەچێت ئەکەوێ هەمووی. کارێکی باشی کردووە؟ نەخێر. زۆر زۆر خۆرە وانیە؟ هەموو ئەوانەی ئەدا بە شیرینی و چوکلێت و هەمووشی دەخوارد. بەڕای ئێوە کارێکی باشی کرد؟ نەخێر. پۆلیسە. هەمیشە و لە کاتی ژەمەکاندا دایک و باوک و برا بچووکەکەشی بە برسی دەمانەوە. سەیری کە مناڵەکان ئەمەنە زۆرخۆر بووە لەسەر سفرەکەشەوە. پڕۆژەکە ئێمە پڕۆژەیەکی خۆبەخشیە، ماوەی 3 ساڵ زیاترە کە ئێمە لە بواری مناڵانە ئیشەکەین. تقریبی لەو 3 ساڵ و ئەم چەند مانگەش کە هاتووەتە سەری 3 ساڵ و نیو، ئەتوانم بە دەقیقی بڵێم کە پڕۆژەی مناڵان پڕۆژەیەکی خۆبەخشیە و لەسەر ئەرکی خۆمان، خۆم سەرپەرشتیەکەم لە ناو ناوەندی ڕۆشنبیری و هونەری ئەندێشەیە، خۆم سەرپەرشتیەکەم و چەند هاوکارێکیشم هەیە کە ئەوانیش هەر وەکو خۆبەخش لەگەڵ منا کارەکەن. ئەگەر بمانزانیایە پڕۆژەکە سەرکەوتوو نیە و ناتوانێ یعنی ئامانجی خۆی بپێکێ، بێگومان ڕامانەگرت. بەڵام پڕۆژەکە من ئەگەر یەک مناڵیش بێ، تەنانەت من هەر ئەو پڕۆژەیە بەردەوامی پێ ئەیەم و بەردەوامە بم لەگەڵیا، لەبەرەوەی ئامانجێکی خۆمم هەیە، چونکە ئەم مناڵانە نەوەی داهاتوو و ئایندەی ئەم میللەتان. پێویستەکە کە لە هەر شوێنێکەوە، چ لە قوتابخانەکانە بێ، چ لە ماڵەکانی خۆیانەوە بێ، چ لە ناوەندەکانی ڕۆشنبیریەوە بێ، گرنگی بدرێ بە مناڵانە و ئەم مناڵانە پێویستە بەڕاستی کاریان لەسەر بکرێت، چونکە نەوەی داهاتوون. بە دڵنیایی و یەکێک لە ئامانجەکانی ئێمە ئەوەیە کە مناڵان بخەینە بواری گفتوگۆکردنەوە لەگەڵ یەکترا، لەگەڵ خۆما، لەگەڵ دەوروبەرەکەیە، بۆ ئەوەی بتوانین ئەو چیرۆکە بە جوانی شی بکەینەوە، بۆ ئەوەی بتوانین لەو چیرۆکە تێبگەین. پێویستەکە مناڵەکان بەڕاستی چیرۆکەکە شی بکەنەوە، لەگەڵ یەکا گفتوگۆی لەسەرکەن. بۆ نمونە من خۆم پرسیارەکانیان پێ ئەڵێم کە کاراکتەری سەرەکی چیرۆکەکە چی کردووە، چی ئەکا، بە دڵتانە؟ ئایا ئەم کارێک کە کردوێتی باشە؟ مناڵەکان ناڕاستەوخۆ ئەکەونە گفتوگۆکردن. کە ئەو مناڵانە هاتوون و سەردانی ئەندێشەیان کردووە لە ماڵەکانی خۆیانە، من مناڵەکان ڕسمم بۆ نێرن، دایک و باوکەکان کە ئەچنەوە بۆ ماڵەوە، ئەگەر دوو برای، ئەگەر برا و خۆشکی بچووکتریان لە خۆیان هەبێ، دایانن ئەڵێ من دادە فەرزانم و ئێوەش ئەبێ گوێ بگرن، من چیرۆکتان بۆ خوێندنەوە. کەواتە کاریگەری هەبووە لەسەر ئەو مناڵە، چووەتە ناو مێشکی، بۆ ئەوەی کە مەسەل بەڵێ کەسێک هەیە کە بۆ شێوازە چیرۆکە خوێنێتەوە، کەسێک هەیە ئامۆژگاریەکە، کەسێک هەیە ئەڵێ ئەم چیرۆکە ئاوایە ئاوایە، ئەویش لە ماڵەوە بۆ خۆشک و براکەی خۆی یا بۆ براکەی خۆی یا بۆ خوشکەکەی خۆی باسەکە. بەم حاڵەوە چوو بۆ ناو پێخەفەکەی، چاوەڕوانی دکتۆر مایەوە. لە ڕاستیا من سێ ئامانجی سەرەکیم هەیە لەم پرۆژەیە. بەڵێ، یەکەم ئامانجم پشتگیریکردنی بیرۆکەکەی فەرزانە خانە، چونکە لە ڕاستیا بیرۆکی وامان کەمە لەم کۆمەڵگایە کە وا لە مناڵ بکەین بخوێننەوە و وێنە بکێشن. بیرۆک ینی ئامانجی دووەمم پێگە ینی باسکردنی هەندێ زانستە، شتی زانستیە بە شێوەیەکی سادە بۆ منداڵەکان کە بتوانن سوودی لێ ببینن. ئامانجی سێمم پێشکەشکردنی هەندێ چیرۆکە کە هەفتانە ئەیاننێینێ، بۆ ئەوەی تەنیا ینی هەوڵ بدەین هانی ئەوە بدەین کە خوێندنەوە بێ بە کولتوورێک. هەندێ جار شتێک کە لە قوتابخانەیە بەکاری بێنن، یاخود چیرۆک یان شتێک کە لە ڕۆژانەیە بەکاری بێنن، بەڵام هەرگیز شتێکی یعنی بێسوودیان پێشکەش ناکەن.